لە بگەی پاشەکەوتەکەەوە دەست پێ بنێسام و موچەخۆران چاویان لە سەرمێ ینی بیەچێتی لەم لاواڵێ ئەم بگەی وەک خۆی ماوت و هیچ دەستکاری نەکراوە ینی بەڵام نەوەی نوێڵ ڕێککەوتن هەیە کەلابراوە بەڵێ بەداخەوکە گۆران ئەم جارش پارتی بێچێتی ڕێککەوتون و لە هەوڵی ئەوەیاندا غەدێکی تر لە فەرمەمبەرانی هەرێمی کوردستان بکەن لە ماوەی دوو مانگی ڕابردووا ئێمە وەک فراکسیۆی نەوەی نوێ هەموو توانای خۆمان کردووەتە گەڕ بۆ ئەوەی ئەو پاشەکەوتی موچەیە بگێڕینەوە بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان بەڵام هەر ئەمڕۆ لە چەند کۆبوونەوەیەکی جیاجیادا ئەو زانیاریانەی کە بەدەست ئێمە گەیشتووە ئەوەیە کە پارتی و یەکێتی ڕێککەوتنە کە ئەو پاشەکەوتە هەڵبگرن و لایبن لەبەرامبەر چییە یعنی پارتی بەمەڵ لەبەرامبەر ئەوەیە کە ئەو با بڵین ئەو 90 ملیاری کە هەموو مانجێک دەبوایە بدرێتە فەرمانبەرانی هەرێمی کوردستان لە بینی خۆیانە بەشی کەن و دزیەکەیان زیاد بێ هیچ کرد نیە یعنی هیچ بیانیەکیان نییە پارتی لەبەرامبەر یەکێتی بەوە ڕازی بۆ بەرگەی پاشەکەوتی موچە لا ببرێت لەبەرامبەرە پارتیش ڕەزامەندی دەربڕێتەوەی کە ئەو بەشە بودجەی کە بۆ سلێمانی دیارێک ڕاستەوخۆ بۆ یەکێتی بڕۆ بەڵێ ئەوان هەم لە هەموو شتێکان ڕێکن ئەزانی یعنی لەوەی ڕێکن کە چۆن پارەکان بەشکن خۆمە ئەمە لەوەتی لە ساڵی 1992 حکمی کوردستانەکەن تا ئێستا لە دژایەتی خەڵکی کوردستانە ڕێکن لە دزینە ڕێکن بەڵام ئەوەی کە ناڕێکن بەژەوەندی خەڵکی کوردستانە لە هەر کوێ بەژەوەندی خەڵکی کوردستانە بێ ئەمان ناڕێکن لەسەرەوە بەڵام بۆ دزیکردن بۆ زوڵمکردن لە خەڵکی کوردستان بەڵێ زۆر ڕێکن و هەموو ئیتفاقاتێکەکەت نەوەی نوێ ئەڵێمە هەنگاوی ترمانە بێ ئێستا موچەخۆرانە پرسن باشە کەواتانەوەی نوێ چۆن ئەو مافەمان بۆ وەرەگرێت ئێمە وەکو بەڵێن دەدەین بە موچەخۆران وەکو نەوەی نوێ هەموو هەنگاوێکە گرینە بەر وا ئێستا لە ناو پەرلەمان وا لۆبیەکەین لەگەڵ هاوپەیمانەکانمان نەقساکەین لەگەڵ ئەندا پەرلەمانەکانی کا قساکەین و ئەگەر ئەمە سەری نەگرت و فەرزیان کرد بەسەرێمێ ئەو کاتە مەحکەمەی ئیتیحادی هەیە و تعنی لەو قەرارادی ئەگەر گەیشتە ئەو مادەی چواردە و بەتایبەتی بڕگەی دوانزەکە کۆتا بڕگەشە لابرا سڕایەوە هەڵوێستان چی ئەبێ لەو کاتە لە ناو پەرلەمان ئەو کاتە ئەڵوەستی خۆمانە بێ ئەڵوێستمانە بێ ناو پەرلەمان و دوای پەرلەمانیش هەنگاوی کەمان هەبێ وەک باسم کرد هەنگاوی قانونیمانە بێ و تعنی دێ لەبەرەوەی کاک گۆران لەبەرەوەی دوێنێ ئاخی نوسخە کە وەرمان گردووار دوێنێ شەو کە سەرەتای جەلسەکە بوو ئەو بڕگەیی تیا بووە کە ئێستا بەڵێ تا چەند کاتژمێرێک پێش ئێستا هەبوو ئێستا خێرە لەلایەن بردووە و بڕگەیە یارەمە ئیتفاقێکە و مؤامرەیەکە لەلایەن پارتی و یەکێتی دژی خەڵکی کوردستان بەکۆی گشتی یعنی ڕێککەوتن کراوە لەسەر ئەو گرفتانەی دیکە کە هەبوو واتە ئەم شەو پرسی دەنگدان تەواوە بێ تەسەور ناکەم لەبەری مادەکان زۆرە تەسەور ناکەم ئەم شەو تەواو بێ هەموو بودجە مەبەستم ئیحتیمال لە بگێت مێنێتەوە بۆ سبەی موافق حوسێن زۆر سپاس بۆ ئەم دەرفەتە کاتمان کردی دیارە کاک موافق